ئایەتی سوڕەی یوسف خوێنراوەتەوە بۆ زەلام وتێتی بۆ لە فلیمەکەی ئاوا ناڵێ. ئایەتەکەی قبوڵ نەبوو، فلیمەکەی قبوڵ بوو. ئەمە سوڕەتی یوسف، ئەوەی قورئان سوڕەتی یوسف نییە. سەد دەجال و کەذاب ئەو فتوایی بۆ یاوی سەیری کە. دوایش وەرەوە کە ئێمە ئاڵێین سەیری مەکە، ئێمە کۆنەپەرستین، ئێمە توندڕەوین، ئێمە دواکەوتووین، ئێمە دژی هونەرین. هونەر کامە؟ هونەری هونەری درۆ؟ ها؟ هونەری بە درۆخستنەوەی قورئان، بە درۆخستنەوەی ئایەت ئەحادیث. ئەم هەموو سیناریۆیە بۆت نووسراوە، تۆ ژیانێ لەسەر تەنزیم کرد. ئەو فلیمانە هەمووی درۆ نییە؟ سیناریۆ نییە نووسراوەتەوە، خۆیان ناڵێن سیناریۆیە نووسراوەتەوە، هەمووی درۆیە. تۆ گوێی لێ دانیشی بە دیاریەوە کە ناوی سەحابەکانن ئەوە دێتە بەرچاو، ناوی پێغەمبەرەکانن ئەوە دێتە بەرچاو، قوڕ بۆ سەرەوە. ئاوا یەعنی لەگەڵ زورا گەورە بووی، دینیشە لێ بۆ بەم هەڵقە و فلیمانە کە سبەینێ ئایەتێکە پێ وترێ، حەدیثێکە پێ وترێ، ئەڵێ لەو فلیمەیە وا نەبوو. تۆ هەر لەسەر زور گەورە بووی، لەسەری پەروەردە بووی. لە هەمووی عەجایبتر ئەوەیە بە خۆشتا نایەیتەوە، دێی لە مزگەوت نوێژەکەیت و لەگەڵ زوو ڕایت و ئەژڵەی من عیباد الرحمنم بەریم لە زوو. نوێژەکەشت درۆیە هەمووی. تۆ ئەڵێی من بەریم لە صیراطی کێ؟ مەغضوب عەلەیهم لەگەڵ ضالین، یەعنی گاور و جوولەکە. بەڵام تۆ کەناڵەکانت هەمووی ئەوانە، مۆبایلەکەت هەمووی ئەوە، تۆ بەوان نەبێ ئاسوودە نابی، ئیسراحەت ناکەی. نوێژەکەشت بە درۆ خەیتەوەی کەی بە زوور لە خۆت.